کار پێ چۆنە کەسێک لە نیوەشەوە تەلەفۆنە بۆ بکە، خەبەر بکاتەوە، نا تەلەفۆنە بۆ بکە و پێ بڵێ پێ بکەنە. یانی چی؟ یانی سەعات 2 شەو، 3 شەو. ئێ باشە باشە، ئەو پێ دەکەنی هەر خۆی لە خۆیدا و قسە پێکەنینی دەوێ، بەڵام بۆ؟ ئەخ بۆچی وانە؟ ئێ گەر حاڵەتێکی ئاوا ڕووی یابێ. نازانم، من حاڵەتی وام توش نەبێت لەوە نا، بەسەر خۆم نا. هاوڕێیەکەم، هاوڕێیەکی تری تەلەفۆنی بۆ کردبوو سەعات 3 شەو، گۆرانیەکەیە ئی مناڵانە، پێ بکەنە پێ بکەنە و بە زەردەخەنە، لە سەعات 3 شەوم گۆرانی بۆ وتبوو. گۆرانیی تریش هەیە. جا بەیانیش پێی وتبوو نازانم، من ئاگام لێ نییە، من شتی وام پێ نەوتووی. کاتەکەی باش نەبوو. لەسەرم باسە دەوەستین. هاژە، ڕۆژی جیهانی پێکەنین، میوانمان لەگەڵە مامۆستا تەنیا بەدرەدین، ڕێنمایی کاری دەروونی. مامۆستا تەنیا، زۆر بەخێر بین، زۆر خۆشحاڵین بۆم بەیانی لەگەڵمانین، بۆ هیواین سوودی پێکەنینمان بۆ ڕوون بکەیەوە، بۆەوەی بینەرانی شتێ بگەن کە پێ دەکەنن بۆچی باشە. بەڵێ، تەوان پێکەنین خۆی دەتوانین بڵێ حالەتێکی دەروونیە، یان حالەتێکی ئینفعالی سۆزداری دەروونیە، کاتە لە هەموو مرۆڤێکدا هەیە. هەموو مرۆڤێک و کاتێک کە کاردانەوەیەک بەرامبەری دەکرێت یان ورژێنەرێک ڕوودەدا لە بەرامبەری، ئەگەری ئەوەی هەیە پێبکەنی، واتە وەڵامدانەوەکەی بی وەڵامدانەوەکی هەم جەستەیی دەبێ هەم وەڵامدانەوەکی دەروونی دەبێ. لە ڕووی جەستەییەوە، کاتێک کە تۆ ورژێنەرێک دەبینی یان کاردانەوەی بەرامبەرت دەبینی، لە ڕووی جەستەیەوە ماسولکەکانی دەموچاوت دەجوولێ، ئەمە کاردەوە. لە ڕووی دەروونیەکەش هەست دەکەیت کە گۆڕانکاریی گەورە لە ڕووی دەروونیەوە ڕوودەدا، هەست بە ئاسوودەیی خۆشی دەکەیت. هۆکارەکەشی ئەوەیە کۆمەڵێک هۆرمۆنات هەیە کە پەیوەستە بە خۆشی، ئەو هۆرمۆنانە دەرژێ، ئەو کات کاریگەری لەسەر هەم جەستە و هەم لایەنی دەروونی مرۆڤەکە دروست دەکات، مرۆڤەکە هەست بە ئاسوودەیی و بەختەوەری و دڵخۆشی دەکات. بێینە سەر سوودەکەی، تەبعەن ئێمە دەتوانین سوودی پێکەنین دابەش بکەینە سەر سێ بەش، بەشەک لە ڕووی جەستەییەوە، بەشەکیش لە ڕووی دەروونیەوە و بەشەکیش لە ڕووی کۆمەڵایەتیەوە. تەبعەن ئەگەر لە جەستەییەوە دەست پێ بکەین، وەکو ئەو توێژینەوانەی کراوە، ئەو دیراسە نوێیانە و دیراسە کۆنەکانیش ئەوەی سەلماندووە کە یەک لە هۆکارەکانی ئەو کەسانێک کە زیاد یان بە پێی پێویست پێ دەکەنن، تەبعەن سیستەمی بەرگریان بەهێز دەبی، واتە کەمتر تووشی نەخۆشی دەبن، کەمتر نەخۆش دەکەون. ئەوە یەکێکە لە هۆکارەکان. و هۆکاری دووەم کە پێکەنین وا لە مرۆڤ دەکات لە ڕووی جەستەیەوە، باسمان کرد کە سیستەمی بەرگری بەقوەت دەکات، دووەم کەمتر هەست بە ئازار دەکات. یانی ئەوانەی کە کەمتر پێدەکەنن کەمتر ئازاریان هەیە کاتێک کە شوێنیان بریندار دەبێت یان بەرکەوتەک ڕوودەدا، بەڵام ئەوانەی کە پێدەکەنن کەمتر هەست بەو ئازارە دەکەن، چونکە وەکو باسم کرد کۆمەڵێک هۆرمۆنات هەیە دەژێ، ئەو هۆرمۆناتە ڕاستەوخۆ کاریگەری لەسەر جەستەی مرۆڤ دەکات، وا لە جەستەی مرۆڤ دەکات کە تا ڕادەک بڵێن جەستەکی بێهۆش بی لە ڕوویەوەی کە ئازاری دەدەی یان کە ئازاری پێدەکەویت. و هەروها بۆ نەخۆشیەکانی دڵ، بەڵام یەکێکە لەو حاڵەتانێک کە بەشی زۆری پزیشکانی دەروونی یان پزیشکانی ئەوانەی کە پەیوەستن بە پسپۆڕیەتی دڵ ڕێنمایی ئەوە دەکەن کە دەبێت زیاتر پێ بکەنن، بەڵام پێکەنیش دوای باس دەکەین بە پێی پێویست بۆی یارمەتی جەستەیەوە کە سەب دەکەتە تەندروستی باش بێتن. ئەمە لە ڕووی جەستەیەوە. ئێمە ئەگەر دابنیشین باس بکەین، تەبعەن سوودی زۆر زۆرە بۆ جەستەی، هەتا بەپێی نوێترین توێژینەوە باس لەوە دەکاتن کە تەنانەت تەمەنی مرۆڤیش درێژ دەکات ئەوانەی بە پێی پێویست پێ دەکەن، و ئەوانەی کەمتر پێ دەکەنە تەبعەن تەمەنیان کورتترە، بەپێی ئەو توێژینەوەی دراساتانەی کە کرایە. ئەگەر بێن باس بکەین لە ڕووی دەروونیەوە، تەبعەن ئەوانش کۆمەڵێک هۆکار هەیە یان کۆمەڵێک فاکتەر هەیە کاتێک کە پێ دەکەنی ئەو کەسە وای لێ دەکاتن بێتە کەسێک لە ڕووی تەندروستی دەروونیەوە کەسێکی نۆرمەڵ و باش. بەنمونە ئەو کەسانێک کە تەوەتریان هەیە، ئەو کەسانێک کە قەلەقیان هەیە. تۆ باسی وەکەی چۆن ئەو هۆرمۆنانە ینی بخەینە گەڕ لە جەستەمانە بۆی کە پێ بکەنین، چی بکرێت بۆی کە بەردەوام کەسێکی دەم بەخەندە بی، ئەگەر کاریگەریت لەسەر خۆشت نەبێت لەسەر دەوروبەرت، لەسەر کۆمەڵگا؟ و چونکە زۆر جار تۆ یەیتە دەرەوە هیچ کێشەو نییە، یعنی ڕۆیت ئەتەوێت ڕۆژێکی ئاسایی بەڕێ بکەی، بەڵام هەر لەگەڵ هاتنە دەرەوەت لەسەر شەقام کەسێک میزاج تەگرێ لەسەر شەقام شتێکە. بەس پێم خۆش لایەنە دەروونیەکەی باس کە، پاشان لایەنە کۆمەڵایەتیەکەی. باشە، کەواتە پرسیارەکەی من لە دواتر لە بیری مەکە. لایەنە دەروونیەکەی، ئەو کەسانێک کە پێ دەکەنن زیاتر یان کاردانەوەی پێکەنینیان زیاترە بەرامبەر خەڵکی، لە ڕووی دەروونیەوە هەست دەکەن ئەو کەسانە مورتاحترن و هەست بە بەختەوەری پشوودان دەکەن و کەمتر هەست بە قەلەقی و تەوەتر دەکەن. کەواتە ئەمەش ڕێگایەکی باشە بۆی تۆ ڕزگارت بێت لە تەوەتر و قەلەق و سترێس بە تایبەتی ئەوانەی سترێسێکی زۆریان لەسەرە لە کاتی کارکردن. بۆ نموونە ئەگەر سەیر بکەین نموونە جەنابتان 10 کاتژمێر 12 کاتژمێر کار دەکەن لە دەزگایەکی ڕاگەیاندن کاتێک کە دەبینی سترێسێکی زۆرت لەسەرە ئەگەر هاتوو پێ نەکەنی تەبان کاردانەوەی خراپ لەسەر جەستە دروست دەبێت ئەو کاتە تۆ تووشی سترێس دەبی یان تووشی خەمۆشی دەبی یان تووشی بێزاری و شەکەتی دەبی، بەڵام ئەگەر هاتوو پێکەنی بێگومان ئەو کاریگەریە کەمتر لەسەرت بەدیار دەکەوێت، سترێسەکە کەمتر لەسەرت بەدیار دەکەوێت. لە ڕووی کۆمەڵایەتیەوەش ئەگەر باس بکەین بە هەمان شێوە ئەوانەی زیاتر پێدەکەون پێدەکەنن پەیوەندی کۆمەڵایەتەکانیان بەهێزترە بەهێزترن و لەگەڵ یەکتر زیاتر کۆ دەبنەوە و زیاتر چالاکیان هەیە لە دەرەوە و تەنانەت بەیەکەوەش لە ناوەوەش چالاکی زیاتر ئەنجام دەن کەواتە زیاتر چا ئێمەش دەزانین هەر کەسێک زیاتر چالاکی ئەنجام دە لە ڕووی تەندروستی دەروونیەوە باشترە کەواتە هۆکارە پێکەنین هۆکارە بۆ ئەوی تۆ زیاتر پەیوەندی کۆمەڵایەتی دروست بکەیت و دوای دروستکردنی پەیوەندی کۆمەڵایەتی زیاتر چالاکی ئەنجام بدەیت ئەم سێ هۆکارە دەکرێت بڵێن پێکەنین کاریگەری لەسەر هەر سێ لایەنی هەیە و بەنسبەت ئەو کەسان چۆن ئێمە پێ بکەنین تەوان پێکەنین وەکو باسم کرد پێویستی بە کاردانەوە هەیە تۆ لە ژینگەیەک دەژی ئەگەر ژینگەکە هەمویان قسەیەکی خۆش نەکەن نوکتەیەک نەگێرنەوە یان شتێک نەورژێنن کە تۆ پێ بکەنی دڵنیابە تۆ ناتوانی پێ بکەنی بۆیە پێویستت بە ژینگەیەکی لەبارە ئێمە زۆر جار قسەیەک دەکەین دەڵێن ئەگەر تۆ بەیانی هەستای لە خەو یەکەم وشە وشەیەکی ناخۆش بەرامبەرت بەکار هات ڕەنگە کاریگەری لەسەر تەواوی تۆ ڕەنگە تەواوی ئەو ڕۆژە پێ نەکەی بۆیە بەردەوام ڕێنمایی ئەو کەسانە دەکەین کە دەیانەوێت ئەوەی بەرامبەریان هەست بە پشوودان و بەختەوەری بکە پێویست بە یەکەم وشە بە تایبەتی بەیانیان کە هەڵدەستێ وشەیەکی جوان یان نوکتەیەکی خۆش یان قسەیەکی خۆشی بۆ بکە بۆی پێ بکەنیتن بەڵام کە تۆ بەداخەوە بەشی لە کۆمەڵگەی ئێمە بەشی زۆری کاتێک کە بەیانیان لە خەو هەڵدەستی لە باتی وشەیەکی جوان ڕەنگە گلەیەک یان ڕەخنەیەکی توند ئاراستەی ئەو کەسە بکرێت ڕەنگە ئەو کەسە تا ئێوارەکەی باشە نەتوانێت میزاجی خۆی کۆنترۆڵ بکاتن. ناتوانین بە خۆمان وا لە خۆمان بکەین یانی بۆ نمونە ئێستا سەردەمەکە جیاوازە سۆشیال میدیامان لەبەردەستە هەموومان ئەو شتێک کە بە خۆمان هەست پێ دەکەین دەبێتە هۆکار بۆ پێکەنینمان بۆ دڵخۆشبوونمان بەر لەوەی بڕۆین بۆ سەرکار ئەگەر ینی یەک خولەکیش بێت چەند چرکەیەکیش بێت گوێی لێبگرین یاخود سەیری بکەین ینی وەکەوەی کە ئەم بەیانی هاتم لە پارکینگ لەگەڵ هەڤاڵ بێکەوە گەیشتین هەواڵی مخریت سەیری ڤیدیۆیەکمان کرد زۆر پێکەنین. بەو بەیانیە؟ بەو بەیانیە یانی بێ هێشتا نانمان نەخواردیە یانی ناتوانین بە خۆمان تەبان تەبان ئێمە دەتوانین هەندێک شت هەیە دروستی بکەیان بۆ ئەوی بتوانین هەم لە ڕووی جەستەیەوە بتوانین ماسولکانی دەموچاومان بجێهێنین و هەم لە ڕووی دەروونیەوەش هەست بە پشوودان بکەین چونکە ئێمە دەزانین پێکەنین شتێک هەیە بەر لەوەی پرسیاری تۆ وەڵام بدەمەوە پێکەنین ئەگەر هاتوو پێکەنینیشمان هات دەتوانین پێ بکەنین چونکە سوودی هەیە. ڕەنگە زۆر کەس هەیە بڵێ ئەگەر پێکەنینێکی بە ئەنقەست پێ بکەنی ڕەنگە سوودی نەبێتن. نەخێر، بە پێچەوانەوە بەڵکو سوودی هەیە بۆ ماسولکەکانی دەموچاوت. کەواتە بە هەر شێوەیەک تۆ ئەگەر نوکتەیەکیش نەبوو پێکەنی زەردەخەنەیەک بکەی شتێکی نۆرماڵە، سوودبەخشە. مامۆستا تەنیا با گلەییەک لە تۆ بکەم. هیچ بۆ ئێستا نە هۆرمۆن دەرەدەی نە بۆ ماسولکەکان نە بۆ ماسولکەکان خۆ من سوودت هەیە. تەبعەن جارێکی تریش گلەیی ئەوم لێ کرایە لە یەکێک لە بەرنامەکان بە هەمان شێوە لەسەر پێکەنین بووم. کۆمێنتەکانم خوێندەوە یەکێک برادەرێک نووسی بووی باس لە پێکەنین دەکەی بەڵام بەخۆ پێناگەنی پێویست و پێ بکەنی تاوان ڕەنگە هەندێک جار هەر خۆی کەسایەتیمان ینی بەو شێوە بێ کەمتر ئەگەر نا ڕەنگە ئەگەر بە تەنیا بیت زیاتر پێ بکەنی بەڵام کاتێک دەگەینە هەندێک شتی ئینتیزاماتی کە. باشە مامۆستا زۆر جار کەسانێک هەن لە دەرەوە ڕوویان خۆشە ماشەڵا پێیەکەنن چواردەوریان کردووەتە خەندە و زەردەخەنە ئەڕۆنە ماڵەوە دەموچاویان یاوە بەیەکە ئەو هۆکاری چییە؟ وەزعی شڕە لە ماڵێ. زۆر خراپە پێکەنینە لە ڕووی نابینی. تاوان باسم کرد یەکەم شت ژینگە کاریگەری سەرەکی هەیە لەسەر ئەوەی تۆ چۆن بتوانی هەست بە بەختەوەری بکەیت. تەبعەن کاتێک کە هەستت بە خۆشی و بەختەوەری کرد هۆرمۆناتت دەرژێ بەڵام هەندێک ئافرەت یا هەندێک پیاو هەیە کاتێک کە دەچنەوە ماڵەوە دەبینی ژینگەکە لەبار نییە ڕەنگە ژینگەکە پڕە لە گلەیی بنمونە پیاوێک کە دێتە ماڵەوە بەر لە هەموو شتێک لە ڕەنگە بەشێکیان ناڵێم هەمووی ئافرەتەکە دەست بە گلەیی بکە بۆ ئەوت نەهێناوە بۆ ئەوت نەکردووە بۆ وا نازانم پێکەنینی لە کوێ بێنێ پیاوەکە لەبیر دەچێت پێ بکەنێ بەڵام ئەگەر هاتوو بە ئوسلوبێکی تر ڕەنگە بە زۆریش تر مامەڵەی لەگەڵ کرد ئەگەری ئەوەی هەیە پیاوەکە پێ بکەنێ دوو قسەی خۆشی بکە بە هەمان شێوە ئافرەتەکەش کاتێک کە لە دەوامە پیاوەکە لە ماڵەوەی بە نمونە ئەگەر هاتو پیاوەکە دوو قسەی خۆشی بۆ کرد کە هاتەوە بێگومان ژینگەی لەبار دروست دەکە بۆی پێ بکەن بەڵام بەداخەوە لە کۆمەڵگەی ئێمە بەر لە هەموو شتێک کە دێتەوە ماڵەوە سەرەتا هەموو ڕەخنەکانمان ئامادە کردووە. دەست بە ڕەخنەگرتن دەکەین، دەست بە گلەیی دەکەین، لە بیرمان دەچێت پێ بکەنین. ڕەنگە هەندێک جار کاردانەوەی شەڕ و ئاژاوەش لەناو خێزانەکان ڕوودەدات. کەواتە هۆکاری سەرەکی ژینگەیە. هەمووان دەتوانین ژینگەیەکی لەبار بڕەخسێنین بۆ ئەوەی پێ بکەنین. بە نموونە تازە باسی شتێکتان کرد، تۆ دەتوانیت لە ڕێگەی سۆسیال میدیاوە لە جیاتی لە بڕی ئەوەی سەیری گرتەیەکی توندوتیژی بکەی یان گرتەیەک بکەی کە ئازار بەخش بێت دەتوانانی سەیری گرتەیەکی کۆمیدیا بکەی لەوێەوە پێ بکەنی. من شتێک هەیە ئێستا بەشێک لە خەڵک بەڕاستی خۆم ڕەخنەم لێیان هەیە و ڕەنگە زۆر جار قسەشم لەسەریان کرد بێ بەڵام شتیشی زوانیش هەیە تێیدا با ئەو حەقیقەتە باس بکەین با ناوی کەس نەڵێ بەشێک لە یوتوبەر و gamer و نازانم وەڵا ناوەکانی تر چیە هەندێک کەس هیچ بارەیان نییە بە نمونە بەڵام بووینە یوتوبەر یان لە ئینستاگرام یان بڵێن لە تیکتۆک شتێکی ڕاستەخۆ دەکەنەوە هیچ بەهرەشیان نییە بەڵام خەڵکەکە بە دیاری دانیشەوە پێ دەکەن. زۆر قسە دەکەن هیچ ناڵێن. هیچ یانی زۆر قسە دەکا وەک خۆت گوتی هیچ ناڵێ بەڵام خەڵکەکە ڕەنگە 20 کەی 30 کەی بە دیاریەوە دانیشتبێ. 20 کەی 30 کەی بە دیاریەوە دانیشتووە و هیچ بابەتیشی پێ نییە بەڵام ڕەنگە بەشی زۆری ئەو خەڵکێک کە بە دیاری دانیشتووە پێ دەکەنی بەوە پێ دەکەنی کە شتی بێمانا دەڵێ تەوانە ئەو پێکەنینەش دووبارە دەزانم مامۆستا پرسیارەکە لە هاژە دەکەم هەندێک حاڵەتی دیکەی پێکەنین هەیە پێت وایە بۆ چیە یانی ئێستا هەندێک فێر بووینە بە ئەنقەست پێ دەکەنن. ئەوە لەوانەیە Hollywood smile ی کردبێ. ڕێک ئەوە وەڵامەکەیە. یان ڕوومەتی بەرز کردبێتەوە بیەوێت زیاتر دەرکەوێت. تەبعەن نا ئەمە با باسی ئەو بابەتەش بکەین هەندێک جار هەیە ئێمە بە هەڵە لە بابەتەکان تێدەگەین بە نموونە ئێستا من دانیشتوومە پێ دەکەنم تەبعەن ڕەنگە تۆ پێت وابێ من بۆچی پێ دەکەنم بۆ ئەوەی کە پیشانی تۆ بدەم کە دڵم خۆشە. نا مەرج نییە. زۆر جار ئێمە کاتێک کە دادەنیشین ذاکرەی درێژخایەنی مرۆڤ ذاکرە الطویلە المدی کۆ هەموو زانیاریەکانی تێدا خەزن کراوە ئەو زانیاریان هەندێک جار لێی دێداتەوە وەکو ڤیدیۆیەک بێ ئەوەی تۆ هەستی پێ بکەی من ئەو ڤیدیۆیە دەبینم بە نمونە ئێستا دانیشتومە ڕووداوێکم بەبیر دێتەوە دە ساڵ بەر لە ئێستاە ڕووداوەکە پێکەنی نییە منیش پێ دەکەنم ڕەنگە تۆ نازانی من چ ڕووداوێکم بەبیر هاتووە تەنانەت لە شەقامیش دەڕۆم یان دانیشتوومە تۆ وا هەست دەکەی کە من بە ئەنقەست پێ دەکەنم یان بۆ ئەوە پێ دەکەنم کە نیشانی تۆ بدەم کە من دڵم خۆشە هیچ کێشەم نییە چونکە لە ناو ئێمە شتێک هەیە زۆر جار دەڵێن ئەو کەسانێک کە ئازاریان زۆرە زیاتر پێ دەکەن ئەمە مەرز نییە ئەمە بابەتێکی زۆر زۆر ناعلمیە من پێم وایە ئەوانەی کە ئازاریان زۆرە ئەوانەی گرفتی دەرونیان هەیە زیاتر کەسانی خەمۆک پەیوەندی بەوە نیە، بەڵام دەکرێ بڵێ هەندێک کەس هەیە جەنگی دەروونی ئەنجام دەدەن بەرامبەر بە هاوڕێکانیان، بەرامبەر خزم و دۆستەکانیان، هیوادارم وانەکەن، ئەمانە هەوڵ دەدەن بۆ بەرامبەرەکانیان پێ بکەن بۆی نیشانیان بدەن کە ئەوان بەهێزن و هیچ گرفتیان نییە و تۆش وا تینەکەی کە من گرفتم هەیە. ڕاستە ئەوە چێتە ناو چوارچێوەی پێکەنینی گاڵتەجاڕی. ئەمە وەکو جەنگی دەروونیە و هەندێک جاریش زۆرێک لە پێکەنینمان هەیە پێکەنینەکە کاردانەوەی تووڕەییە یان کاردانەوەی گاڵتە پێکردنە ئێستا تۆ دەتەوێت من تووڕە بکەی یان تۆ دەتەوێت گاڵتە بە شتێک بکەی من ناتوانم وەڵامت بدەمەوە بە قسەیەک پێ دەکەنم. جاوە خۆشە مامۆستا. ئەمە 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 کامە؟ ئەوە چەکێکی باش نییە؟ تەوان ئەمە خۆی من باسم کرد پێکەنین بە هەموو شێوەیەک تۆ ئەگەر بۆ گاڵتەکردنیش پێ بکەنی سوودی هەیە. بەڵام ئێمە دەزانی زانستیان باشترە تۆ ئەگەر پێکەنینەکە لە ناخەوەت بێ ینی کاردانەوە هەموو بەشەکانی جەستە تێیدا بەشدار بن واتە جیاز عەسەبی مرۆڤ. مامۆستا تەنیا هەندێک شتم لە کۆمەڵگای خۆشمان سەبارەت یانی هەموومان ڕۆژانە دەبینین بەڕاستی کەسێک دەبین یانی لەگەڵ ڕێزم بۆ بینەران و بۆ بەڕێزتان کەسێک دەبینی کە زۆر پێ دەکەنی دەڵێ بەخوا جێ لە دایم پێ دەکەنی هیچ یانی بە هیچ هۆکارێک پێ دەکەنی. بەڵام ئەگەر دایمە خەم بخۆین کەس لۆمەو ناکا ئەو شتەشمان هەیە یانی وەرە کەسێکی خەمبار بە دایمە خەم بخۆ کەس کەس لۆمەو ناکا هەرچەنە کاتەکە پێویستە ینی پێکەنینەکەی هێنێک ئێمە زۆر زیاتر قسەی لەسەر بکەین مامۆستا بەڵام ئەبێ بوری لە بەرەوەی دەرفەتی بەرنامەکە هەوەندەیە دقەیەک وەڵاوە ڕوون بکەمەوە چونکە ئەوە زۆر گرنگە هەندێک جاریش هەندێک بەشێک لە تاکانی کۆمەڵگا زۆر پێ دەکەنن دەبێ ئەوەش لەبیر نەکەین پێکەنین هەندێک جار نیشانەی هەندێک نەخۆشیە بەڵام پێکەنینی لە ڕادە بەدەر واتە هەندێک نەخۆشی دەرونیمان هەیە ئێمە تەوان نەخۆشەکە خودی خۆی زیاتر گرنگی بە پێکەنین دەدا پێدەکەنی بەدەست خۆی نیە گرفتی هەیە لە کۆئەندامی دەماری نابێ ئێمە سەیری نەخۆشەکان بکەین کاتێک کە دەبین بەتایبەتی ئەوانەی نەخۆشی دەرونیان هەیە پێدەکەنن بڵێن بەربوونە بە شێویشتر سەیر بکە دەبێت وەکو نەخۆشی سەیری بکەن و دەکرێت نەخۆشی پێکەنینیشمان هەیە ئەمە ئەمە خەلەلەکە لە کۆئەندامی دەمار ئەو کەسەدا زیاد لە ڕادە پێ دەکەنیت هەندێک جار دەبێتە هۆی مردنیش پێشتریش لە کۆمەڵگایەک نامەوێت چونکە لە بەرەوەی کاتی بەرنامەکە نییە لە یەکێک لە وڵاتەکان بەهۆی. پێکەنینەوە ڕێژێکی زۆری لە دانیشتوانیان مرد لەناو چوون نەیانتوانی کۆنترۆلی پێکەنین بکەن. ئەمە دیراسەی زۆر لەسەر کرا بە هێستریا ناوبرا. خۆزگە بەرنامەکە کاتی زیاتر بە بتوانی باە باسی بکەم. وە شتێکی تر هەیە، پێکەنین هەندێک جار زیان بەخشە لەبیر نەکەین. ئەگەر هات تۆ لە ڕادە بەدەر پێکەنی بە دەنگێکی زۆر زۆر بەرز بە قاقا پێکەنی، تەبعەن زیانی هەیە. چۆن ئێمە دەڵێین لەسەر تووڕەی وەرزش مەکە، ئەو کاتێک کە تووڕەی ڕەنگە کاردانەوەی خراپ لەسەر جەستەت ڕوو بدا، بە هەمان شێوە هەندێک جاریش قاقای لەپڕ و قاقایەک ئەگەری ئەوە هەیە کە تووشی گرفتی تەندروستیت بکە. بۆیە هەرچەند پێت دەکرێت تۆ پێ بکەنە، بەڵام بە شێوەیەکی تەندروست و بە خەندەوە پێ بکەنە و زیاتر گرنگی بە ئەفلام و سۆسیال میدیاش بدە ئەوانەی کە پێکەنینە. یەک شت هەیە من دەمەوێت دوایین شت پێ بڵێم، یەکێک لە پزیشکەکان ڕێنمایی نەخۆشێکی دەکرد کە نەخۆشی دڵی هەبوو، پێی گوت ئایا لە وڵاتەکەی تۆ هیچ ئەکتەرێکی کۆمیدی هەیە؟ گوتی بەڵێ. تەوان هاوڵاتیەکە مسری بوو، گوتی عادلی مام هەیە. گوتی کەواتە تۆ دەبێت چیشی دڵت نەبێ بەردەوام پێ بکەنی. بەداخەوە وەکو خۆت باست کرد لە وڵاتی ئێمە بەشێک لە ئەکتەرەکان لە بڕی ئەوەی دەستخۆشیان لێ بکەین ئەکتەرە کۆمیدیەکان گاڵتەیان پێ دەکەین. پێویستە هەموومان سوود لە ئەکتەرە کۆمیدیەکان وەرگرین بۆ ئەوەی بتوانین لە ڕووی تەندروستی زۆر سپاس بۆ تۆ بەم بەیانیە لەگەڵمان بووی. سپاس بۆ ئەم ڕوونکردنەوە ئەم زانیاریانە.